ڕاستە وەکو quality control سەرەتا حەماسەتێکی زۆر هەبوو بۆ quality control کە هەموو شتێ بێ بە فەحسا بڕوا ئیتر لە لە دەرزیەوە دەرزی درومانەوە هەتاوەکو دەگا بە ئۆتۆمبێل بەڵام ئەو قسانەمان زۆر بیست و کەچی ئەوەش حاڵەکەیە ئەوە بۆ؟ پێشەکی دەستخۆشت لێکەم کاک ڕەز بۆ ئەو بەرنامە بۆ ئەو دەرفەتە دا کە ئێمە بتوانین هەوڵ بدەین ڕوونکردنەوە بدەین سەبارەت بە quality control ئەو کارانەی کە هەیەتی سپاست دەکەم بەڕاستی quality control لە ساڵی 2008 دامەزرا لە 2006 دامەزرا بەڵام دەست بەکاربوونی خۆی لە 2008 بووە ئێمە کە quality control دامەزرا هیچ جۆرێک نە ستافیا بوو نەکادرێ بە سەرپەرشتی بەڕێز دکتۆر موەیەد عەبدولڕەحمان بوو کە ئەو کاتە سەرۆکی دەستەوە خەبیر بوو لە بواری quality control ە لە ماوەیەکی قیاسی کەمدا توانیمان هەندێ مختبرات بۆ خۆمان دامەزرێنین یان لە 2000 و تاقیگایەک دروست کەین لە هەولێرە کە بتوانین خۆراک و جۆرەکانی خۆراک پشکنین بکەین وەکو سەرەتایەک دەستپێکردنی quality control دواتر هەستاین دەستپێکردنی هەندێک تاقیگاکان ئەو چی ئەو ئەو ڕووداوە دکتۆر موەیەدم مقابلە کردووە و کاتی خۆشی لە دەرەنجامی پرۆگرامێکی پرۆگرامێک بوو کە quality control دروست بوو. و خەڵک هەمووی فێری کەلیمەی quality control بوو لەم وڵاتەیا بەڵام quality control خۆی نەبوو بە شت لە کوێی دنیایا هەیە مەسەلەن بازرگانێک بە ویژدانەوە بڵێ بەڵێ هەر شتێک کە بوێ ئەتوانی بیهێنی مەگەر بەس لە شوێنێکا کە سەحرا بێ و هیچ شتێکی تیا نەبێ بە ناوی حکوومەتەوە ئێستا لەم وڵاتە ئەتوانین بڵێن quality control هەیە؟ نەخێر ناتوانم بڵێ. ناتوانم بڵێ کۆڵا quality control ە کە من بەرپرسی یەکەم لە بەڕێوەبەر لە quality control لە دەستەی پێوانەسازیمە هۆکارەکانیش زۆرە یەکی لە هۆکارەکان کە ئێمە دەست دەستگرێ کەواتە ئەم میلەتە خۆی لەژێر ڕەحمی نیەتی بازرگانایە باشی بۆ بێنێ ئەتوانێ باش بێنێ.